اشملای سارخان لە استودیو من لە شاری هەولێرەوە. سارخان جنابت گۆ لە گفتوگۆکان بووە و باسی ئەوە کرا کە ئەندەجار پێویستەکات بۆ ئەو لاوانە شوێنێکە بێت کە ئاراستەیان بکات و دیاریان بکات لە ئەنجومەنی وەزیران با بڵێن شوێنێکتان هەیە بۆ پشتگیریکردن لە توانا و گەشە پێدانی تواناکانی لاوان و ڕاهێنان لەسەر گەشەکردنی توانای لاوان جێبەجێ بێت. جەناب دۆک و یاریدەر لە ناو ئەو پرۆژەیە، پێت وایە ئەو شوێنەی ئێوە دەتوانێت گەنجان ئاراستە بکات، دەتوانێت گەنجان والێ بکات، یعنی با گەنجان لە هەموو کوردستانە بۆی بتوانن خەونەکانی خۆیان تحقیقن، بتوانن تواناکانی خۆیان پیشانی کۆمەلگا بن؟ بەڵێ کاگۆران، بەخێرات نیوانەکان دەکەم پێشوەختە. پێم خۆشە بەرچاوڕوونیە بدەم من لە چ پرۆگرامێکا بەشدارم. پرۆگرامی ڕاهێنانی تواناکان دەست پێشخەری حکوومەتی هەرێمی کوردستانە بە هەماهەنگی لەگەڵ خوێنی باڵا. ئامانجیم پرۆگرامە وەکو ئەوەی کە بە ڕێزانی تر باسیان کرد، ئاراستەکردنی گەنجە بە شێوەیەکی پێویست کە بتوانی ئەو کەسە خۆی بنیادنێ لەو ڕێی کە ئاراستەیەکی پێشکەشکەی لە ڕووی مرۆییەوە بێ، لە ڕووی پراکتیکی بەشی خۆیەوە بێ. ئێمە کە لەو پرۆگرامە باسی گەنج دەکەین، مەبەستمان لە خوێندکاری زانکۆیە بەر لە دەرچوونی. ئامانجی ئێمە ئەوەیە کە هەموو خوێندکارێک وەکو ئەوەی کە ستانداردەکانی جیهانی هەیەتی بەر لە دەرچوونی لە قۆناغی خوێندنی بتوانێت ئەزموونێ وەرگێ لە کەرتی تایبەتا بە شێوەیەک ڕاهێنانی پێ بکرێ بۆ ئەوەی پارەی بە توانەکانی خۆی بدا و هەمیش لە ڕووی کۆمەڵایەتیەوە خەڵک بناسێ، شارەزایی و بەرچاوڕوونیەک دروستکە لای خۆی کە بتوانێت بزانێ ئایا ئەمڕۆی بڵێن بازاری کارچی پێویستە، ئەو چۆن ئەتوانێ بێتە پێشەوە خزمەت بگا هەم لە ڕووی ئەو بوارەی کە خۆی خوێنێ، ئەگەر ئەو بوارەش نەبێ چۆن ئەتوانێ پەرە بتوانەکانی خۆت بکا و شوێنی خۆی دیاری بکا، شوێنی پێی خۆی دیاریکا لە کەرتی تایبەت. بەڵام سارەخانە، ئەگەر سەیری هیچێک لە هەر کێشەکانی بەتایبەت جەناب باسێت زانکۆت کرد، هیچێک لە کێشە گەورەکانی خوێندکاران یا دەرچوانی زانکۆوەیە، یعنی تۆ تێونەتەوە ڕێژێکی زۆرمان هەیە لە دەرچوانی زانکۆ، هەموو ئەمانەش پێویستیان بە کارە، هەموو ئەمانە پێویستیان بۆیە کە ژیانی خۆیان دروست کەن، یعنی کارکردن بۆ ئی بتوانە کارێکیان دەستکەوێت و هاوسەرگیری بکەن و ژیانی خۆیان جێبەجێکەن. بەڵام هەست ناکەی لە چاو ئەو ڕێژەی کە کاریان دەستەکەوێت لە کەرتی تایبەت یا لە هەندێک شوێنی بەڵین کەرتی گشتییە، هەست ناکەی کەمترن، یعنی ڕێژەکە زۆر زۆر کەمترن لە چاو ئەو هەموو دەرچووی زانکۆکە هەمانە؟ بەڵە، خۆی ڕاستی پرۆگرامی ئێمە بە تەواوی بەرچاوڕوونیەکمان هەیە کە ئێستا لە چ بوارێکاین و چی لێمان چاوەڕوان کراوە. ڕاستی خوێندکارێکی زۆرمان هەیە، گەنجێکی زۆرمان هەیە کە زۆری ئەو ژمارەی وای کردووە ڕێژەی بێکاریش زیادی کە لە ئێستا کە ئێمە خۆمان بە ئەزموونێکا دەڕۆین، بڵین ئەزمەی ئیقتیسادیمان هەیە لە وڵاتەکەی خۆمان، کێشەکە لێرە ئێمە چۆن ئەتوانین بتوانین ئەو ڕێژەیە کەم بکەینەوە. ئامانجی ئێمە ئەوەیە ئەو ڕێژەیە پێشەوەی ئەو ڕێژەی ڕوو لە زیاد بوون کە ئەمە بتوانین ئاسانکاریە دروستکەین، هەم بۆ سەر حکوومەت، هەم بۆ بازاری کار، ئەو ڕۆی بازاری کار کە بە شێوەیەکی گشتی ئێمە بڵین تەرکیزمان لەسەر کەرتی تایبەتە. من حەزەکەم ڕوونکردنەوەیە بدەم. ڕاستی گەنجی ئێمە فێری ئەوە کراوە زۆر بە شێوەیەکی گشتی کە ئاراستە بکرێ بەرەو حکوومەت، بەرەو دامەزراندن، کە گەنج لە خوێندکارە بیرەکاتەوە ڕۆژە بەیانی دوبانی لە شوێنێکی دامەزراوی حکومەی دامەزرێ و لەوێ یا دەست پێ بکە. بەڵام بەرچاوڕوونیەکی لێونە ئەویش کە کەرتی تایبەتیش هەیە. کێشەیەکیش هەیە لەلایەن کەرتی تایبەت ئەوەیە کە ئەزموونێ داوا دەکا لەو کەسێک کە بتوانێت ببێ بە کارمەند لای ئەوان. ئەوەی ئێمە کاری لەسەرەکەین ئەو شاڵاوە زۆرەی کە خوێندکار هانا دێنێ بەرەو بڵین حکوومەتی هەرێم و لە ئێستایە کە بڵین ئەو دامەزرانەی کە پرۆسەکەی خاوبووتەوە لە ئێستایە بەرجەست نییە،
چون بتوانین بلین جگروی اومان هبه اوش لاری کرتی تایبت او اکره اما بتوانین بخومالی کردنی کرتی تایبت بکن که لیستا گنزی که زور من هی بیکارا لدوی اوه که شوینه کی دست کهوه اما بتوانین او خوند کارانه که همانه بر لوی که توشی او شالاو ببنو به همان شوی سالانی پیشوتر به شوی اک عراسته چی بود دروس کن بتوانین پی بلین او تا کرتی تایبت او پیوستیکانی کرتی تایبتا لهمان کات اما ازمونه چی پی ببخشین برج لدرتونی به شوی آماده به که بتوانو دی خوی بکاتو لکرتی تایبت تواناکانی خوی ببینه پرپیدانه بخوی دروس که لو شوینه که خلکی جیا اناسه بیانی و خلچی خو مالیش و هم لکرتی تایبتا توانای گنجکان با دیاردکوه و کوی که برزکان باسیان کرد لو شوه لپروگرامه که ایمه لزور شوینی کرتی تایبتا دو توانه پروژه خوی طرح که باشا سارا خانه که سیری که بونمونه پروژه بیکاری لحریم کنوسانه ایسا کوتو تا لبابلین لسدا یانزا بابلین لسدا یانزا و رو جورتی جالکشید و باشه که زوری ام پروژه بیکاری که لحریم کنوسان تومار کراوه پیوندی با گنجکانه و یعنی اوی که رژکی زیادر کدوه بابلین لاوانن لاوان رژکی زیاد رو چکر لاوانه که زور هیو بیکارن یعنی و بطابت بابلین اگر ام حسابی دوی در چونی زن کش کن یا اوانی که نچونه تا زن کو ماونه تا و بلامدی سانه و بیکارن پی دوایه یعنی کرتی تایبت بتوانه رژکی بینه تخواره و چکران در جاری چشی کرتی تایبتی جوه اما خو کمپانی زور گوره گوره من نیه لحریم کنوسانه کمپانی اک مانه به چند نظر کسی کاری تیاب کرد لقی لازم لچند ولاته کی تری گوره دنیا ها بید یعنی تصور اکی کمپانی مثلا کرتی تایبت بتوانه رژه بیکاری چاره سر کرد بله که گوران اوی که استاه اما پروگرامه که اما او که ازمونه دستی پیکرد امان زی اما او ببتوانین لازمون یکا دست ببکیم توانین چون او بلین او پیویسته که کوملگه هایتی گنج هایتی بو اوی عراسته خوی ببینه تو لدنیا کار کردنه با عراسته چی تندروس دا ببین اما لبیسوشت خوند کار دست من پیکر لهشت کمپانیا لاستا لطوارم سالی پروگرامین توانی و معنه او جماره با رجه زیاتر لهشتت خوند کار بجداری پیبکر لو پروگراما و بخوش حالی و زیاتر لنوت کمپانیا کرتی تایبد لگل من بجدارن خوش حالی که ایمه لوه که او کمپانیانی که بجدارن تنیا بلین کمپانیا خومالی نین کمپانیا نیو دولتیش من لگلا استا لرجه یکان زیاده که ایمه آگه داری اوین با هم لهمان که تا کرتی تایبتیش دیتا پیشو با اوی که بتوانه توانه خومالی خومن عرفته یک پی دروس که بوی بتوانه پیوندی دروس که لگل بلین زنکو کانی خومن بشوی یک عرفته یک بدا بوانیش بر چارون یک هبه او کشه کلمه بینی بلین پیوستی کانی کرتی تایبت هیا پیش وقت آمده کاری با بکری لزنکو کان بوی گنج تنها اول ببروانه می چی به دست او بی بتوانه خوشی درست بکه باشه سارا خان بوی بیانی دو بیانی بله بوچی او هولی پروژه تر نه یعنی حساب بون من باشه چی زوری تنانه من پیم خوشا باشه چی زوری بابلین وزارتکانی حکومتی ریم کردستان پیویستیان با کارمنده یعنی جای بابا عقد لیو بن بون من وزارتی پرورده پیویستی با چند هزار ماموسایه که وزارت تندرستی پیویستی با پزیشکی که زور هیا یعنی بوچی هول نادر بلانی کم و ایو لپیونده کان تانا بتنا لبابلین لکرتی ای بتانا بالا کرتی حکمی شابید و امانه چکا سابو با شخصی یعنی زور کزا چه با شخصی و مکتبه که ای که با عقد مادام ایو ام پروژه گوره تان هیا با ام پروژه و خوشتان لنا و انجمنی وزیرانان با ام پروژه بچه تنا و وزارتکانی تری حکمت ریمی کردستان و نستا پیویست مخوم و کم بله که گورم من نتوانم وکو برچارونی با جنابی شد لرای ام پروگرامه توانی اومانه او رژه خوند کارانه که بجدار بونه که 1500 خوند کارن 150 خوند کارانه لدوار روژا دوای درتونیان کاریان دست کوتوا امج لرای خویانه و وکوی بوتمن اما بتوانی گنز فیر او بکن که خوی جی خوی کاتو خوی بنیاد نه من نتوانم پیت بلن او بکو اویم که بلام گنجی اما پیستی به برچارونیه پیستی به شوینه که جی خوی کاتوا و که اوید که جنابی شد دست خوشی لیرکم بو او پیش نیازه لیسته پروژه که اما
لو چارچوه که اما بتوانین آراسته گنج کن با واقعی برو کرتی تایبت لو رو ما بستم لوه که اما وکو خومن ناکره که لشوینه که بلین که استا لقیران اینو لحنه شوینه بجوره پیویز کرد من تو رجیره اگر او پیویستی کن نبه اما نتوانین زور لهیچ لعنه کن که خوندکار دامزرینه او کو ایمه اما بلام بخوش حالیه و من خوم کوی آگه دارم لو روژانی رابردو دا بشوی چی برچاوی توز دامزراوی حکومی ها بوا که هلی دامزرانی را گیندوا بشوی چی بلین عقدی تایبت او دست خوشیه که خوی لخوی دا بلام ایمه لامان گرینگه که او آراسته بگورین چوکی لاستایا اگر بیانی دو بیانی برو هر آراسته بروین وکو هرمی کردستان یعن وکو گنج که لئستای ناکر ایمه بگرین و سر همان شیواز بلین با همو من لکرتی حکومیا بجدار بین بو گنجی ایمه بجدار نبی لکرتی تایبتا بو هر بی کرتی بیانی بینین و ناولاتا که خومن که ایمه گنجی که زور برچاو من هیا توانای هیا دا توانه زور ادای چی باش پیش کش که اما حول من لوه که باور با خوبون دروس کن لگنزکانی خو من بوی آمده سازی تیده هبه او پیوستیانه که لکرتی تایبتا هی بیان پیکه و اتوانم هنه نمونه باشد دمه لکرتی تایبتا من خوم خوند کارم دیوه لو ماودیاری کراوه که هیتی ل پشوی هاوینه لو پروگرامه که بجدار دبه توانیو یتی پروژه خوی دزبکار که لو شوینه و کشه او بلین او کمپانیای کرتی تایبتی پیچاره کردوا او خوی دست خوش لکردنه که با خوندکاره که ایمه دبینین ازمونی ها بلان پیوستی باویه که آراسته بکره بوی درگای لیوالا بکره لشوینه که جه خوی کاتو او توانای خوی برجسته سارا خان دوای اگرم ولاد دست خوش بید ببوره دوای اگرم ولاد اچمولای میوانکانم